بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت ڕۆژێکی نوێ تایبەت بە شیکاری وەرزشی بەوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە لە مانگی ڕەمەزانی پیرۆز شیکاری وەرزشیش لەگەڵتاندا بەردەوام دەبێ پیرۆزبایی مانگی ڕەمەزان لە سەرجەم مسوڵمانانی جیهان و مسوڵمانانی کوردستان بە تایبەت و سەرجەم بینەرانی شیکاری وەرزشی و کەناڵی ئاسمانی پەیامیش دەکەم هیوادارم خوای گەورە ئیستیقامەمان پێبا لەوەی کە ڕەمەزانێکی پڕخێر و بەرەکەت بەڕێ بکەین و لەگەڵ یا بتوانین کۆمەڵێ چاکە و کۆمەڵێ دەستکەوتی قیامەتی بۆ خۆمانی تێدا دەستەبەر بکەین کە ئەمە بۆ هەمومان سەربەرز دەبین کە مانگی ڕەمەزانمان بەم جۆرە لێ بڕوا. دەچمەوە سەر بابەتە وەرزشیەکە لەسەر بابەتی وەرزشی بەردەوامم شکاری وەرزشی ئەمڕۆ تایبەت دەکەم بە دەرەنجام و کاردانەوەکان و تایبەتیش یەکەم بە قسەکردنێک لەسەر یارەکانی ئەمشەو بە تایبەتی ڕوبەڕبوونەوەی چەڵسی و نیوکاسڵ کە یەکێکە لە ڕوبەڕبوونەوە تایبەتەکان. شەوی ڕابردوو یاری لوتکە لە نێوان لێڤەرپوڵ و مانچستەر سیتی بە کۆتا هات بە گۆڵێک، سوودمەند یەکەم تێیدا ئارسیناڵ بوو لەوەی کە پێشەنگی گرت. تاوان هەفتەی داهاتووتر مانچستەر سیتی و ئەرسناڵن لە نێو یاریگای مانچستەر سیتی، ئەمەش هەر یاریە لوتکەکان بەردەوامیە بێ ڕکابەری پرێمەرلیگ بەو جۆرە درێژەیە کێشی. لیڤەرکوزن سەرکەوتنی هێنا، ڕیاڵ مەدرید بردنەوەی هێنا، میلان پێگەی دووەمی لە یۆڤانتۆس داگیرکرد. ئەها دۆخەکان بە جۆرێک لە جۆرەکان ئەڕۆن. کۆمەڵی ڕووداو هەبوو لە یارەکەی مانچستەر سیتی. ئێمە ناچینە ئەم وردەکاریانە، وەکو وتیشم من بەڵێنێکم پێداون ناچمە وردەکاری تەحکیم، ناچمە وردەکاری ئەم حاڵەتانە، بەڵام بابەتێکی کاکە ساسان کە ئەو ڕۆژی یارەکەی ڕیاڵ مەدریدیش پەیوەندیم پێوە کرد، من قسەی کاکە ساسان ئەگەیەنمەوانێ و هیچ قسەیەکی خۆم ناکەم، دواتر قسەی خۆم ئەکەم لەسەر حاڵەتەکە. کاکە ساسان ئەڵێ بەهۆی ئەو بەرزکردنەوە لە ڕادە پێویستەی دۆکۆ قاچیە بۆ بۆم تۆپە و بۆی ئەو بەرکەوتنەی کە هەیبووە پیاکێشان بووە، دەبێ کارتی زەرد بدرێ بە دۆکۆ و دەبێ لێدانی سزا ئەژمار کرێ. ئەمە لەسەر حاڵەتی دواهەمین حاڵەتی یاریەکەی لێڤەرپوڵ و مانچستەر سیتی. ئەمە من وا ناڵێم، ئەمە داوەرێکی پلەیەکی عێراق و کوردستان بەم جۆرە ئەڵێ. ئەمە شیکەرەوەکانی بیەن سپۆرت ئەڵێن. ئەمە ئەمە. تەبعەن زۆر هاوڕێ زۆر کەس کە باس لەوە دەکات یانی ئێستە بۆ نموونە بۆ نموونە مەجموعەیە هاوڕێ دروست بوون لە تۆپی پێیە هەموو قسەیەکیان لەسەر حەکەمە هەموو وتنێکیان لەسەر حەکەمە هەرچی بێت بیانووی بۆ حەکەم هێننەوە ئەدۆڕێ ئەباتەوە وەکو ڕایەنەرە خۆشەویستەکەی ئارارات وتی کاک من بیبی بەمەوە حەکەم بۆم ئەباتەوە بیدۆڕێ لەم حەکەم پێمە دۆڕێ لێ بەرامبەریشە مەر حەکەم وەکارە بێ بۆ یەکسان بوون ئەمە ڕایەنەری ئارارات لە لێدوانێکیا بینیم کە بەم جۆرە وتی بەڵام باکوی واقعەکە ئێستا بەداخەوە من بەشێک لەو هاوڕێیانەی کە لە هەر لەم بوارەی خۆمان کار دەکەن هەر هاوڕێی ئەزیزی منن هەموو وشە وتنێکیان حەکەم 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 من بە تۆی بینەر دەڵێم و بە هەمووان دەڵێم با هەمووان شاید بن لەسەر ئەم قسەیە و با هەمووتان ئاگاداری بن کەی تۆش ئیتیحادی یا بۆ نمونە یەکێتی داوەرانی خولەکە هاتن داوای لێبوردنیان لێکردی لەوەی حاڵەتێک بۆ تۆ هەیە لەوەی کە غەدرێک بەرامبەر تۆ کراوە ئەوە ئەو کاتە ئەم بیانوانەی تۆ ئەیگری مەنتقیە لەسەر ئەو تیپە ناکرێت من بە دڵی خۆم شت بێنم بڵێم ئەمە سزایە ئەمە سزا نیە ئەمە ئۆفسایدە ئەمە ئۆفساید نیە ئەمە بەداخەوە ئەمە ئەچێتە بابی یانی لەگەڵ ڕێز و حورمەتم ئەچێتە بابی چەواشەکردنی بینەر پەردەپۆشکردنی شکست ئەمە جێی نابێتەوە لە فتبۆڵا. ئەگەر تۆی بینەر ڕاستگۆیت دەوێ، ئەگەر تۆی بینەر تێگەیشتنت دەوێ لە فتبۆڵ، ئەگەر تۆی بینەر ئەتەوێت لە حاڵەتەکان وەکو خۆی بگەی، ئەتەوێت بزانی چی وایە و چی وانیە، هەچ کەسەو بە مەزاجی خۆی لێکدانەوە بۆ نەکا تۆش بچیتە سەر مەزاجی ئەو، بەلا ڕێتا نەبا تۆش بچیتە سەر بەلا بڕێ بردنی ئەو، لەگەڵ عەتف و سۆزەکەتا تەعامول نەکا لەبەرەوەی من جموری ڕیاڵ مەدریدم بێم دانیشم هەموو شتێکی ڕیاڵ مەدرید پاکانەی بۆ بکەم من جموری بەرشلۆنەم هەموو شتێکی بەرشلۆنە بیانووی بۆ بێنمەوە جموری مانچستەر سیتیم هەموو شتێ بیان نابێ دادپەروەرانە لە پریمەرلیگا. تیپێگەیە کە لە کۆی جیانا تیپێگەی ئەمساڵ سێ جار داوای لێبوردنی لێکرێ ئەویش لێڤەرپوڵە. هاندەری لیڤەرپوڵ بۆی هەیە گلەی بکا. تۆ یەیت بە من ئەڵێی وەڵا یاری نۆتینگام دەقەی 99 گۆڵی کردووە. کاکە دەقەی 99 کاتی یاسایی خۆی بوو ئەگەر هەڵەی هەبوایە وەکو چۆن هەڵەیان بەرامبەر بە لیڤەرپوڵ کرد هاتن داوای لێبوردنیان ئەکرد. من بەم پێوەرە جواب دێمەوە. مادام مرۆڤ یاری فوتبۆڵ بەڕێوە ئەبا هەموو شتێک قابیلی هەڵەیە لەوەی هەڵە ڕووبدا لە یارەکانا. مادام مرۆڤ بەڕێوەیە بە هیچ مەجالێکی تیا نیە بێ هەڵە ڕووبدات لە یارەکانا. بەڵام تۆ یەیت کە بە من ئەڵێی لیڤەرپوڵیش ئەمە و ئەوە و ئەوەی بۆ کراوە. ئەگەر هاتوو وەکو لیڤەرپوڵ، وەکو یارەکەی تۆتنهام، وەکو یارەکەی ئارسیناڵ و دەستەکەی ئەرسیناڵ وەکو حاڵەتەکانی ڕابردوو ئەگەر هاتن و دەستەی ناوبژیوانان داوای لێبوردنیان لە نۆتینگام فۆرێست کرد وتیان تۆ دەقەی 99 گۆڵی کردووە تۆ لەسەر حەقی ئەگەر هاتن وتیان فڵانە پەنارتی بۆ گیراوە پەنارتی نەبووە و داوای لێبوردن لەم تیپە ئەکەین ئەوە تۆ لەسەر حەقی لە هەموو وڵاتەکانا کاتێک ئەڵێکی تەحکیمی فەزیحە بینرێ کاتێک شتەکان گەورەیە لێپرسینەوەی بەدوایە هەیە لە هەموو وڵاتێ بەم جۆرەیە شاری بێ حاکم نیە لە هەموو وڵاتێکام ئیسپانیا یەکێکە لە گەندەڵترین وڵاتەکان لێپرسینەوەی خۆی هەیە سلوکیات هەیە لێپرسینەوە هەیە هیچ هەڵەیەک بە ئاسانی تێپەڕ نابێت لێپرسینەوەی هەیە بەڵام کاتێک هەڵەیە کە ئاوا بێن دەستی ناوبژیوانان بێن قەراری لەسەر بەن بڵێن هەڵەیە ئەگنا وانی تر هەمووی هەڵەی تایبەتیە ڕووە هەڵەیەکی زۆر ئاسایە هەرم مایکڵ ئۆلیڤەرە هەرم مایکڵ ئۆلیڤەرە ئەزان کام داوەرەیەوە ئەوە ئەو داوەرەیە کە یارەکەی یۆڤانتۆس و ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگا ئەوەی بەهندی بن عەتیە و لەسەر لوکاس ڤاسکێز ئەو عەرقەلەی کرد بە پەنارتی. ئێ خۆ عەرقەلەی تیا بوو خۆ من ناڵێم ئەوە پەنارتی نیە ئەوەی ڤاسکێز. بەڵێ عەرقەلەی تیا بوو پاڵی پێوە ناکرێ پەنارتی بێ. بەڵام ئەم تەعەمودەی بەم جۆرە قەراری لێیە. No comment. لەم بەرنامانەیە من هیچ کات ئەگەر دیقەتتان نابێ سەرزەنشتی گواردیۆلام نەکردووە میشە ستایشم کردووە بە ڕانەرێکی perfect م زانیوە بەڵام من پرسیارەکەم وەرزی ڕابردوو یاری برینتفۆرد داوای لێبوردن لە ئارسیناڵ کرا وەرزی ئەمساڵەوە دوو داوای لێبوردن ئەمە سێم لە داوای لێبوردن ئیترەوە لە لیڤەرپوڵ ئەکرێ وەکو کڵۆپیش لە دوای یارەکە ئاماژەی پێکردی داوای لێبوردن ئەکرێ ئەی ئەمە بۆ ئەو هەیە ئەی سیتی چەند جار داوای لێبوردنی لێکراوە؟ ئەوە بۆ هەر ئەو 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 کەسانەی کە هاندەری گواردیۆلان ئەلفەوە تا ئەو کەسانەی کە هاندەری گواردیۆلان بۆ بچووکترین هەڵەی ڕیاڵ مەدرید ئامادەن دنیا بێننە خوارەوە بەڵام بۆی گواردیۆلا کەس قسە ناکە تاوە من دوێنێ شەو پۆستێکم کرد هەندی هاوڕێ دڵی لێوە یەشا لەوەتی من فامی فوتبۆڵم کردۆتەوە یەکەم هەڵەی فوتبۆڵ کە بینیومە لە ناو یاریگای کام نۆ یەکەم هەڵەی فوتبۆڵم بینیوە بە چاوی خۆم یەکەم ناحەقی کاتێک شفچینکۆ گۆڵەکە تۆمارەکە لەسەر بەرشەلۆنە گۆڵی یەک و هیچ کە میلان یارەکەی نێتوانێ داوەری کا بە فاوڵ لەسەر پیۆڵ پیۆڵ خۆی شۆکە لە زەوێکەیە ئەمە هەڵەیە ئەمە دەستیان قەز نییە کاک من تێ ئەگەم ئەمە هەڵەیە بەس من ئازارم زۆر پێچەشت لەبەرئ شفچینکۆ گۆڵێکی تەواو یاسایی کرد سەرێکی لێدا خستیە گۆڵەوانێ پیۆڵ لەو کاتەیە لە خۆگرتنەوە خۆی بۆ نەگیرایەوە کەوت ئێ هەڵەیە داوەر وا بینیوێتی ئەمە هەڵەیە ئەبێ من دانیشم ئەمە بکەم بە هەڵە ئەمە بکەم بە تەیارە نابێ کاکە ئەمە بێ بە چەواشەکردن ئێ کە هەڵە ئەمەش ئەبینم ئەدی هەڵەی تریش هەبوو هەڵەی تریش هەبوو لە سوودی میلان بووە سوودی لێ وەرگرتووە نازناویشی پێ بردووە فوتبۆڵ بەم جۆرەیە هەڵەکان دابەشە بن بۆ هەمویان بەڵام لێڤەرپوڵ ئەو تیپەیە کە هەمیشە داوای لێبوردنی لێکرێ یعنی من زۆر سەیرم لێ کەچی کەس باسی مانچستەر سیتی ناکا کەس باسی ئەو هەڵانەی مانچستەر سیتی ناکا تۆپ بەردەستی ڕۆدریە کرێ ناکرێ بە پەنارتی واڵکەر چوار فاوڵەگرێ کارتی زەرد وەرناگرێ سبحان الله بۆ ڕیاڵ مەدید یاریزانێ شتێ بکە یەکسەر هەمووی ئەڵێ ئەڵێ بۆ زەردی نایە بۆ مە سووری نابۆ ئەی بۆ ئەوە نابینی بۆ عەتف و سۆزەکە و ڕێگە و نایە ئێمە هەروا پەروەردە بووین ناتوانین دادپەروەر بین ناتوانین حەقانی بین. کە بەداخەوە من یانی ئەم شتانە زۆر لام نامەنتقیە و پێ دەڵێم هەچ کەسێک من ئەگەر باسی حەکەم بۆ کردی دوایەکانەوە دڵنیا بە پەردەپۆشی شتێکی پیەکەم ئەم باسە کۆتایی پێ بێنە لەبەروی بۆ موتی پێگەیە و ئەو باسانە وەرگرە کە بۆ ئەویش یەت باسێکە بۆی کە خۆشی خۆشیە لێیە و باسێکە چونکە گەر وا نەبێ بۆ جۆرەم هەموو دەستکەوتە نابێ ئەم نازناوانە کە برێ هەموو تیپێک ینی من کاکامەرانە سەدیم بابەتێکی زۆر جوانیە کە من لە کۆی گشتی گفتوگۆکانە کە لەگەڵیا گفتوگۆم کرد و زۆر لام پەسەند بوو زۆر وەرم گرت تۆپی پێ مقدەس نییە یانی ئەم ئەم شتە وەرگرە تۆپی پێ مقدس نییە ئەو ئەو پارێزراوە نییە کە ئێمە دانیشین بۆ باسەکەین ئەم تەکتیکە وای کردو ئەم تەکنیکە وای کردو نە مقدسی نییە لە تۆپی پێ بزنسێکی گەورەیە لە تۆپی پێ ئەنی وەکو خۆی وتەنی میسی و ڕۆناڵدۆ یاریزانی فوتبۆڵن بەڵام کاڵایەکی بازرگانی گەورەن. ڕەنگە تۆ پێت ناخۆش بێ کە هاندەری میسیت کە هاندەری ڕۆناڵدۆی بەڵام ئەوە واقعەکەیە. میسی و ڕۆناڵدۆ کاڵایەکی گەورەی بازرگانین، بازرگانیان پێکرێ، بازرگانیش چۆن؟ بە گوێگرتنیان. نا سەیری کە لەم ئاخری تەمەنەی یەکێ بۆ سعودیە یەکێ بۆ ئەمریکا. ئەبێ بیکا. کاڵایەکی بازرگانی ئەبێ تۆ ئەم بزنسە بکەی، ئەم بزنسە بەڕێوە بەی. تۆ وەرە مۆندیال 2006 26 تەشویق پێ بکە تۆ وەرە لەم لا با مۆندیال 2034 سعودیە میوانداری بکە وەرە ڕەونەقی بەرە با کاڵای بازرگانی دەبێ ئیشەکەو بکەی بزنسە لەبەر تۆپی پێ مقەدەس نییە ئەوەی کە پێی وتیت ئەوەی کە پێی وتی تیپەکەی تۆ یارمەتی ناوبژیوانە خۆی مێژووی لە تیپەکەی تۆ خراپترە. ئەگەر هاندەری بەرشەلۆنەی، هاندەری ڕیاڵ مەدرید پێ دەڵێت مێژووی تیپەکەی تۆ خراپە لە فوتبۆڵا، دڵنیابە لەوەی مێژووی تیپەکەی ئەو لە تۆ خراپترە. ئەگەر هاندەری ڕیاڵ مەدرید، هاندەری بەرشەلۆنە پێتەڵێ مێژوەکەی تۆ خراپە لە فوتبۆڵا، دڵنیابە لەوەی مێژوەکەی خۆشی لە ی تۆ خراپترە لە فوتبۆڵا. چونکە هەموو ئەو نازناوانەی کە دەستەبەرەکرێ فەقازێکی تیا نەبێ، پشتگیریەکی تیا نەبێ، دوو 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 هەل و دوو دەرفەتی تەحکیمی تیا نەبێ دڵنیابن لەوەی بەرهەم نایە. هەرچی ئەو نازناوانەی کە تۆی بینی هەمووی کەوچێکی تیایە. لەبەرئەوە تکایە واز لە شەڕی حەکەم بێنن، واز لە فەڕزکردنی ڕانەریش بێنن ئەمە ئاوای لەمێ کردو ئەمە ئاوای لەوێ کرد، ئەمە سوودی لەمە وەرگرتوو وای کردووە، بەس من چی بکەم لەوەی کە تۆ بە ویژدان نی دانیشی لە هەڵەکەی ئەمیشا بەم جۆرە باسی کەی، یا ئەو بینەرە بۆ نموونە بەو جۆرە نییە دانیشێ بەو جۆرە باسی کە. بەس ئازان بۆ ڕیاڵ مەدید و ئازان بۆ دیوی بەرشۆنە و ئازان بۆ دیوی نە بەخوا هەمووی وەکو یەکن هەر هەموویان سوود لە هەڵە تەحکیمیەکان وەرەگرن کامەی ئەڵێ من خاوەنی مێژووم من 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 ئێستەش ئەیڵێمەوە بەرپرسیارم لەو قسەی خۆم کە کامەی ئەڵێ مێژووی من پاکە من پیسی مێژووی تیپەکەی خۆی پێ نیشانێم کامەی بە تەحەداوە ئەم قسەیەکەم. کامەی ئەڵێ مێژووی ئێمە پاکە و تیای نییە من من یەعنی نییە یەک کۆنتینەری بۆ نێرم بەس لە مێژووی یانەکەی خۆی لەوەی کە چییە و چی نییە. ئەمە کۆی گشتی فوتبۆڵ و کۆی گشتی فوتبۆڵ مقەدەس نییە. بەهەرحاڵ دەچمە سەر وردەکاری یارێکە. تەبعەن سیتی بە سەرەتایەکی زۆر باش دەستی بە یاری کرد. پیپ گواردیۆلا تەواو لە دۆخی ئەنفیڵد گەیشتبوو و تەواو ئامادەکاری کردبوو بۆم ڕووبەڕبوونەوەی، وەکو بینیشتان سەرەتای دەستپێکی یاری سیتی کۆنترۆڵێکی لە ڕادە بەدەری یاری کرد و بە شێوەیەکی زۆر باش ڕووبەڕووی لیڤەرپوڵ بوانێ و پەستانێکی تەواوی خستە سەر ئەم تیپە، ئەمە وەکو سەرەتای یاری ڕیتمی یاری تا بە گۆڵی یەکەم گەی کە بە گۆڵی یەکەم گەی کە بە گۆڵی یەکەم گەی من پێم وایە گواردیۆلا هەڵەی کرد لەو کشانە دوایەوە. ڕاستە پرێسی لیڤەرپوڵ زیای کرد، ڕاستە پەستانی لیڤەرپوڵ زیای کرد و هەوڵەکانی لیڤەرپوڵ چڕ بووە بۆ تۆمارکردنی گۆڵی یەکسان، بەڵام لەگەڵیشیا کشانەوەی سیتی تیا بوو، لەگەڵیشیا سیتی تەسلیمی ئەمری واقع بوو لەوەی کە خواستێک هەیە لەلایەن تیپی ڕکابەرەوە بۆ یەکسانکردنەوەی ئەنجامەکە، بۆیە کشانەوەی بەخۆیەوە بینی بۆ دواوە. ئەمە وای کرد کە مانچستەر سیتی بگەڕێتەوە دوا و دەستپێکی گێمی دووەم کە دەستی پێکردەوە لە گێمی رانەران، یۆرگن کلۆپ بە تەواوی کۆنترۆڵی یاری کرد، بە تەواوی کۆنترۆڵی مانچستەر سیتی کرد و مانچستەر سیتی خستە دۆخێکەوە کە بە هێرشهەڵگەڕاوەکان بتوانێت مەترسی دروستکات لەسەر لێڤەرپوڵ. بەڵام کۆی گشتی یارەکە بە یەکسانبوون بە کۆتات، یانی یەکسانبوونێک کە لە دیوێکەوە لە سوودی لێڤەرپوڵە، لە دیوێکی زۆرەوە لە سوودی ئەرسناڵ بوو و لە زیانی مانچستەر، یانی ئەمە زۆرترین زیانی بۆ مانچستەر سیتی بۆم یەکسانیە لەگەڵ ئەوەی ئەگەرچی ئامانجەکە باشە، چونکە مانچستەر سیتی دەبێت یانی لەبەرئەوەی لە خوارەوەی پێویستی بە بردنەوەی یاریەکانی خۆیەتی لەبەر چی؟ لەبەرئەوەی لە ڕکابەریەکەیا بمێنێتەوە لەبەرئەوەی پارێزگاری لە نازناوەکەی بکا. لێڤەرپوڵ تا حەدێ بە یەکسانبوونیش بۆی ئەوەی مواجەیەکی مۆباشیری ئارسناڵ و مانچستەر سیتی ماوە دەکرێت سوود لەمە وەربگرێ لەوەی کە ململانەکە بێتەوە کێبڕکێی پریمەرلیگ بە بڕوای من تا کۆتایی بەردەوامی هەبێ لە نێوان ئارسیناڵ و سیتی و لێڤەرپوڵە و چێژێکی تایبەت و ململانێکی بەێز دەبینە چونکە دەبینن هەرسێ تیپەکەمان یاری ئەستۆن ڤێلایان ماوە هەرسێ تیپەکە یاری تۆتنهامی ماوە ئارسیناڵ و لێڤەرپوڵ یاری مانچستەر یونایتد مانچستەر یونایتدیان ماوە لە ناو مانچستەر یونایتدا یعنی سەیری کە کۆمەڵێ یاری بەهێز کۆمەڵێ یاری لوتکە ماوە ئارسیناڵ و مانچستەر سیتی یاریان پێکەوە ماوە هەر سێ تیپەکە ڕوبەڕوبوونەوەی برایتۆنیان ماوە کە هەندێکیان لە نێو یاریگای خۆیان هەندێکیان لە دەروی یاریگای خۆیان ڕوبەڕووی برایتۆن دەبنەوە سجلێکی هاوشێوەیان هەیە و ڕکابەرێکی توندیان هەیە بەڵام بۆ چێژی فوتبۆڵ جارێکی تر شەوی ڕابردوو گواردیۆلا و کڵۆپ لوتکەی فوتبۆڵیان نیشان ناینەوە و لوتکەی نمایشیان نیشان ناینەوە، لوتکەی یەکتر قبوڵکردنیان نیشان یاینەوە. من هەمیشە هەمیشە حورمەت و ڕێزێکی تایبەتم بەو ڕکابەرییە جوانە هەیە کە لە نێوان گواردیۆلا و کڵۆپدا هەیە کە ڕکابەرییەکە وای کردووە هاوڕێیەتی لە نێو یاریزانەکانیشا پەیدا بێ. یانی سەیری کە ڕووبەڕووبوونەوەی مانچستەر سیتی و لێڤەرپوڵ پێی دەوترێت ڕووبەڕووبوونەوەی لوتکە، ڕووبەڕووبوونەوەی هێز، ڕووبەڕووبوونەوەی یەعنی ڕووبەڕووبوونەوەی تایبەتە تایبەت. ئەو هەموو سراعە لە ناو یاریگا و سراعە خاڵ چەند ساڵە ڕکابەری دەکەن لە پریمەرلیگ. بەڵام سەیری دوای کۆتایەتنی یاریەکان کە. لەبەرئەوەی کڵۆپ و گواردیۆلا هێندە جوان ڕێز لە یەکەگرن، هێندە جوان ئیحتیرامی یەکەگرن، هێندە جوان ڕێز لە ماندووبوونەکانی یەک دەگرن، بزانە شەڕ و ئاژاوەیەکی یاریزانەکان ئەبینی، بڕۆ بزانە دوای یاریەکان ئەمە وەکو یاریەکانی ترە، وەکو کلاسیکۆکانی ترە، وەکو دێربی توڕەییە، ئەو کۆبوونەوە و ئەو دەستخۆشیەی کە لە نێوان یاریزانەکانی لیڤەرپوڵ و مانچستەر سیتی ئاڵوگۆڕەکرێ، بزانە لە تیپەکانی ترای بینی؟ ئەمە ژیری کڵۆپ و گواردیۆلایە. ئەم ڕکابەریە جوانە ئەکەن، ئەم ڕکابەریە توندە ئەکەن و لەگەڵیشیا ئەم ڕەوشتە جوانە لە نێو یاریگادا بڵاوەکەنەوە کە نە یاریزانێکیان توند و تیژ بێ، نە یاریزانێکیان شەڕەنگێز بێ و دوای یاریەکە هەموو یاریزانەکان دەستەکەنە ملی یەک بە هالاندەوە بۆ ئەوانی تر بەو بۆوانی تر بۆ یعنی سەیری کە ئەو هاوڕێتی کە لە نێوانیانە تۆ دیقەت بە گواردیۆلا و ئارنۆڵد یانی چەند جارێک لە یارییا پێکەوە گفتوگۆیان کردو مناقەشەیان بۆ ئەمشەو لەگەڵ برادلیا برادلی تۆپێکی وەرگرت لە گواردیۆلا یانی ئاوتەکەی جێبەجێ کرد بە زۆر بە خێرایی وەرگرت گواردیۆلا تاجوبی کرد یەکسەر لە تیمی هونەریەوانە درکی بە غەڵەتەکەی شارتی باو یەکسەر خۆی چوو داوای لێبوردنی لە گواردیۆلا کرد یانی لێ دەستی لێیاوە و دوای یاریەکەش دووبارە باوەشیان کردەوە بە یەکە ئەمە ڕکابەری چێژە ئەمە ڕکا ئەمە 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 ڕکابەری ڕاستەقینەیە ئیتر واز لە حاڵەتە داوەرەکان بێنە ئەمە پەنارتی بووە پەنارتی نەبوو نا من ئیلاقەی ئەوەم نییە من حەقی ئەو ڕکابەریە جوانەم هەیە کە کڵۆپ و گواردۆلا پێکەوە کردویانە حەقی ئەو سلوکیەتە جوانەم هەیە کە کڵۆپ لە تیپەکەیا دروستی کردووە کە گواردۆلا لە تیپەکەیا دروست کردووە و لە یاریزانەکان بتوانن بەو جۆرە ڕێز لە یەک بگرن و و بتوانن پاش کۆتایەتنی یارەکان بارودۆخەکە هەڵسەنگێن. ئەمە قسەکردنێک بوو لەسەر یاری لێڤەرپوڵ و مانچستەر سیتی و من وەکو وتم ئەنجامەکە لە سوودی لیڤەرپوڵە و لە سوودی ئەرسیناڵە و لە زیانی مانچستەر سیتیە بۆ کاری مانچستەر سیتی لە ڕکابەرەکە لە دواترە بەڵام ئێستا ڕکابەرەکە هەم هەموو یانەکان و بە تایبەتی ئێستا ئارسیناڵ تۆپەکە لە دەستی خۆیەتی، ڕاستە خاڵی لەگەڵ لیڤەرپوڵ یەکسانە، ڕەنگە جیاوازی گۆڵ بیگۆڕێتەوانێ، بەڵام ئارسیناڵ و لیڤەرپوڵ چارەنووسیان لە دەستی خۆیانەیە، بەڵام مانچستەر سیتی ڕاستە جیاوازیەکەی یەک خاڵە، بەڵام مانچستەر سیتی پێویستی بە کەوتنێکی تر دەبێت و بە تایبەتی کە ڕووبەڕووبوونەوەی لەگەڵ ئارسناڵ ماوە. ئەمە لەسەر ڕووبەڕووبوونەوەی لیڤەرپوڵ و مانچستەر سیتی کە من پێم وایە و بە نیگەرانیشم کە دوامین ڕووبەڕووبوونەوەی کڵۆپ و گواردیۆلا بێت، چونکە هەمیشە چێژ لە ڕووبەڕووبوونەوەکانی ئەم دوو تیپە و ئەم دوو ڕایەنەدا هەبووە. لەسەر ڕیاڵ مەدرید و بردنەوەکەی ڕیاڵ مەدید دۆخی لالیگا من دەمێکە باسەکەم بۆ ڕوونکردنەوە وتم بادا مواجهەی موباشری جیرۆنا بەو جۆرە بە کۆتا هات ڕیاڵ مەدید بە ئەگەرێکی زۆر پاڵەوانی لیگا مێنێتەوە سەر یاری کلاسیکۆ و دەرفەتەی بەرشلۆنە بەڵام بەرشلۆنەش ڕیاڵ مەدید پاش یەکسانبوونەکەی بەرشلۆنە باش یەکسانبوونەکەی ڤالێنسیا من وتم ڕیاڵ مەدید ئەم دەرفەتە بۆ بەرشلۆنە ئەم دەرفەتە بۆ خۆی دەقۆزێتەوە یاری بلباو دەبات و بۆی بێتەوە نێو کێبڕکێکە چونکە چانسی بەرشەلۆنە زیاترە لە ئێستا بەرشلۆنە سێیەم نییە ئەگەر رکابەرییەک هەبێ بۆ لیگا بۆ بردنەوەی نازناوی لیگا چانسی بەرشەلۆنە بەهێزترە تا جیرۆنا بۆ بۆ لەبەرئەوەی بەرشەلۆنە خۆی یاری لەگەڵ جیرۆنایە ماوە دەتوانێت جیرۆنا حەلکە و یاری لەگەڵ ریاڵ مەدریدا ماوە توانێ مواجهەی سەیریکە ئەتوانێ جگە لەوەی کە خاڵەکە لەگەڵ ریاڵ مەدریدا کەمەکاتەوە و بتوانێت مواجهەی موباشیری سەرکەوتنی بەسەردا تۆمار بکات چونکە دەمە دەبێتە لێشکاندنێکی زیاتر لە سێ خاڵ. ئێستا جیرۆنا بۆچی بێهیوایە؟ جیرۆنا لە مواجهەی موباشیریشا و لە خاڵیشا لەگەڵ ریاڵ مەدریدا لە دوایە یانی پێویستی بە شکستێکی زیاتری ریاڵ مەدریدە جیرۆنا بۆوەی کە بتوانێت ملمە بەس بەرشلۆنە وانیە بەرشلۆنە یاری کلاسیکۆی ماوە بەڵام تۆی دیاری بلباو لە دەستەی یاری بلباو ناتوانی تۆپێک ئاراستەی گۆڵ بکەی خاڵەکە بێنیتەوانێ و بتوانی مونافەسەکە دروست کەیتەوە لە لیگا ئەمە تۆزێ دۆخەکە قورستر دەکات ڕیاڵ مەدرید لەسەر ڕێگەی ڕاستە بە نەرمی و شیاوترین تیپە بۆ بردنەوەی نازناوی لیگا و ئیتر وەکو پێم وتی هەموو تیپێکە دەبێتە پاڵەوان کۆمەڵێ بارودۆخی تایبەتی بۆ دێتە پێشکەوە هەلانە دەقۆزێتوانێ خۆ بە کۆی گشتی یارەکانی ڕیاڵ مەدرید یاری ئەتلەتیکۆ مەدریدی لێ دەرکەیانی چی یاریەک ئەم تیپە تۆ تواتۆ جێی سەرزەنشتی بێ یانی شکست ڕوبەڕوی شکست بێتوانێ لەبەرەوە خولی ئیسپانی تا ڕادەیەکی زۆر بۆ ڕیاڵ مەدید یەکلا بۆتەوە لەبەر ڕکابەرەکەی بەرشۆنەش ئەوە مێنێتەوە لە یاری کلاسیکۆیا بەرشۆنە شتێ بکا بە شتێ ئیتر ئەبێت چاوەڕێ بکەین دێمە لای کۆمێنتەکان وەڵا کاکە ماریۆ گیان داوای لێبوردنەکەنەوانێ وە کڵۆپیش دوای یارەکە وتی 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 دواوە یەنەوە داوای لێبوردنەکەنەوانێ من حەز دەکەم ئەو تیپەی کە دەڵێت من غەدرم لێکراوە با وەکو لیڤەرپوڵ شانازی بکە سێ جار لە وەرزێکە لیژنەی داوەرانی خولەکە داوای لێبوردنی لێ بکەن ئەو کاتە تۆ لەسەر حەقی تۆ تیپەکە و مەزڵومە تۆ غەدرێ لێکراوە تۆ هەڵە بەسەرتا ڕۆشتووە ئەوە ئەو کاتە تۆ بۆت هەیە بێی موناقەشە لەسەر ئەم تیپە بکەی بڵێ ئەمەم وایە و ئەمە وایە و ئەمە وایە بەڵام تۆ بچووکترین حاڵە دێنی باسیەکەیت و ئەمانە ئەم ئەم شتانە حاڵەت هەر هەیە ئەم هەڵەی زەقن هەڵەی ئەنقەست ئەمانە چێتە بابی ئەنقەستەوە ئەنقەست چونکە ڤار وجودیە ئۆدیگارد دەستی داناوە لە سەرینەکە تۆپەکە ئالیەکە بۆ دەستی ئەوە ئەوە حاڵەتی دۆکۆ یاری تۆتنام کاکە ژووری ڤار ئەڵێ بە داوەرەکە ئەڵێ ئەڵێ کاکە بۆ خاتری خوا ئەم گۆڵە ئۆفساید نییە ئەم گۆڵە بێ ئەژمار کە لە وەڵام من تازە فیکەم لێیە خۆی مناقەشەکە بەو جۆرەیە سێ جار داوای لێبوردنت لێکراوە ئێمە شانازیە دەبزانم تیپەکانی تر کاکە من مهاندەری میلانم ئەمساڵ تەحشیم نەیەشتۆ میلان دووەمە کوا کوا چەند جار داوای لێبوردن لە میلان کراوە بڵێن وەڵا ئەم هەڵە تەحکیمیە بووە کوا بەرشەلۆنە کوا جیرۆنا چەند جار داوای لێبوردنە لێکراوە کوا بایرن میونخ چەند جار داوای لێبوردنە لێکراوە کوا مانچستەر سیتی چەند جار داوای لێبوردنە لێکراوە کوا ئارسیناڵ وەڵا ئارسیناڵیش پار یارەکەی برینتفۆرد داوای لێبوردنی لێکرا کوا چەند جار داوای لێبوردنتان لێکرا کوا یونایتد کوا پاریس سەنجێرمان کاکە شت یانی لەگەڵ ڕێز و حورمەتمان بە بە هاتووریان نابێ. واقعەکە پێمان ئەڵێ. ئەبینین شتەکان ئەبینین هەواڵەکان ئەبینین هەموو شتەکانمان لەبەر چاوە. بە مەزاجی خۆت شت لێک دەدەیتەوە فەرزیەکەی بەخوا لای من قبوڵ کراو نیە. منیش بە مەزاجی خۆم بۆم کردی قبوڵی مەکە. بەڵام من پاڵپشتم بە ڕاگەیەندراوی دەستەی ناوبژیوانانی پرێمەرلیگ. تۆ پاڵپشتی بە چی؟ بە قسەی خۆت ئەمە فەرقی زۆرە من پاڵپشتی ئەوم تۆ پاڵپشتی بە قسەی خۆت. کاکە توانا ئەمساڵ زوڵمی گەورە لە لیڤەرپوڵ کراوە لە یاری تۆتنهام و لە یاری ئەمشەو و لە یاری ئەرسیناڵ و هەڵەی لیڤەرپوڵ ئەوە بوو زۆربەی هێرشەکانی لە باڵی واڵکەرەوە بوو کە ئەویش قورس بوو گۆڵکردن لەو باڵەوە وەڵاهی کاک هاوکار واڵکەر دیاس هۆکار بوو ئەگنا واڵ بتەوێ نەتەوێ واڵکەر یاریزانێکی پێرفێکتە و یاریزانێکە لە مواجهەی موباشیرا کەسێکی زۆر لێهاتوو بەڵام کاتێک تۆ ترست لە ڕوبەڕبوونەوەی هەبێ بۆ دۆخی دیازە چی دیاز گێمی دووەم تاز پاش بەشداریکردنی سەڵاح پاش ئەوەی چەندین هەلی لەدەستدا ئنجە دوایە خۆ کەوتوانێ لەوەی کە بزانێت چۆن ڕوبەڕووی واڵکەر ئەبێتەوە. وەڵاهی کاک توانا با من جوابی ئەوە نەیەمەوانێ. کاک کارزان مەبەستت چیە لە حاڵەتی ئەرسیناڵ دوو پەنارتی دروست بوو؟ سەیری کە دوو پەنارتی بە قەناعەتی من و تۆ نابێ تۆ ڕەنگە بڕوات وابێ. ئەم حاڵەتەی کە دروست بووە پەنارتییە، ئەم حاڵەتەی دروست بووە پەنارتی نییە، ئەمانە هەمووی ئاسایین لە تۆپی پێ. من ئەڵێم شفچینکۆ گۆڵی کرد لە ناو کام نوا گۆڵەکە هیچ کێشەیەکی نەبوو، داوەر وتی فاوڵ، ئاساییە لام، لەبەرئەوەی ڕەنگە داوەر بە فاوڵ بینیبێتی، ڕەنگە داوەر وای بینیبێ کە شفچینکۆ دەستی پاڵ، ئەمە هەڵەیە، بەڵام چی هەڵە نییە؟ ئەو هەڵەی کە داوای لێبوردنی لەسەر ئەکرێ. ئەمە فەرقی هەیە لەگەڵ ئەو هەڵەی کە تۆ باسیەکەی ئەژمار ئەکرێ و ئەژمار ناکرێ. وەڵا ئیتر حاڵەتەکان زۆرن کاکە ماریۆ گۆڵچی مانچستەر سیتی تەرد کا و تەرد نەکا و ئەوەتا کاک ئالان ئەڵێ کاک محەمەد ئەو ساڵەش هەر لەناو ئانفیڵد دوو جار بە وازحی تۆپ بەر دەستی یاریزانی لیڤەرپوڵ ئەکەوێ ناکرێتە پەنارتی ئەبێتە هێرشی پێچەوانە و فابینۆ گۆڵ لە سیتیەکە ئەمە وابزانم باسی سێ و هیچ بوو یاری و یاری فابینۆ دەقەی سێ گۆڵی کرد کاکە نەموتوە لیڤەرپوڵ شامی شەریفە تۆ بەردەستی کەوتوە حەکەم بڕوای وایە بەردەست کەوتنە پەنارتی نیە کاکە کابرا بەدەست گۆڵەکە زۆر ئاساییە حەکەمیش ئەیکا ئەڵێ ئەڵێ دەست نییە ئەسا ئەم بەردەستێکی کەوتوە حەکەم بڕوای وایە ئەم بەردەست کاکە تۆ ئەتەوێ ئەتەوێ قەرار لە قەناعەتی حەکەمیش بەی تکایە واز لەم بیرکردنەوە بێن یعنی بە جدی من حەزەکەم ئەگەر سەیری بەرنامەی منەکەن ئەگەر ئەم بیرکردنەوە هەیە باوەڕ بکە لە من داببڕی باشترە لەبەر ئەم بیرکردنەوانە سەقەتە تۆ خۆت قەرارت داوە ئەمە فاوڵە ئەمە پەنارتیە ئەمە پەنارتیە ئەزیزی دڵم هەڵەی تەحکیم هەمیشە هەیە لە یاریە ئەگەر بۆ هەڵە سەیری یاری ناکەی کەواتە سەیری مەکە ئەگەر پێو وایە ئەم شتە بە دادپەروەری بە موقەدەسیە ڕوا نەوەڵا سەیری مەکە. هەڵە هەر هەیە. بەڵام ئەو هەڵەیە ساسە کە داوای لێبوردنی لەسەر بێت. تۆش ئەگەر توانی ساحێبی ئەو هەڵەیە بی ئەو کاتە هەقتە بێی گلەیی بکەیت و دانیشی بڵێی وەڵا بۆم تیپە واتان کرد و بۆ تیپە وابوو. باسی یاری ڕیاڵمان کرد. کاک محەمەد ڕیاڵ ئەمساڵ 27 گۆڵی ڕەت کراوەتەوە. ئێ چی بکەم 27 گۆڵی ڕەتکراتەوە خۆ من ڕەتم نەکردوێتەوە دیارە گۆڵەکانی باقی خۆی ڕەتکرا 27 گۆڵی لەسەر ڕەت کراوەتەوە یا ڕەت کرابێتەوە ئیتر نازانم تخوا با قسەکە وەکو خۆی بڕوا کە سەیری پێکهاتەی لیڤەرپوڵمان کرد وامزانی هاڵ سیتیە کەچی مان سیتی خراپ شکان لەمە قسەی کاکە چێنەرە هەفتەی داهاتوو ئەرسیناڵ ئەبێ بە سێیەم سلاو ڕێ دەمەوێت باسی ئاستی هالاند بکەی لە یاریە گەورەکان بۆ نە لەبەرئەوەی هەموو کەس دەزانێت چۆن مامەڵە لەگەڵ هالاندا بکا کاتێ تۆپەکان نەگاتە ئێرلینگ هالاند ئەوە دڵنیابە لەوەی هالاندیش ناتوانێت بەم جۆرە وەربگرێت هەموو ئەو پەیامانەی لەم بەرنامەیە گەیاندم لە مانگی ڕەمەزان بۆیە گەیاندم بەشکە واقعیەتی ڕاستە پێک ڕیازە پێکەوە بینین و پێکەوە تەعامولێ بکەین و هەموو ڕۆژێ شەڕ بە حاڵەتێکی داوەری نەفرۆشین و هەموو ڕۆژێ شەڕ بە تیپێ نەفرۆشین. باوەڕ بەوانە بکەین کە واقعە، باوەڕ بەوانە بکەین کە سەرەوە قسەی لەسەرەکان نەک بە مەزاجی خۆمان نەک بە تایبەتی بۆ خۆمان. لەبەرئەوە تکایە با فوتبۆڵ ئێمە فوتبۆڵێکمان هەیە دڵی پێ خۆش کەین تخوا لێمان ناشرین مەکەن تخوا خۆی خۆی ناشرینە خۆی ناشرینی زۆر لە پشتیەوە کارەکە بەس تخوا ئێوە ژەونەی تر لێمان ناشرین مەکەن من هەر هەوڵی جوانکردنێم هەر هەوڵی جوانکردنێم هەر هەوڵی جوانکردنێم تخوا ئێوەش تۆزێ بوەستنەوە ندە لێمان ناشرین مەکەن با بە واقارەی خۆیا بڕوا هەرچۆنە بێ شتێکمان هەبێ تۆزێ دوو کاژمێرێکی خۆمانی پێ بکوژین لەوەی کە چێژێکی تایبەتی لێ وەرگرین ڕێز و حورمەتم قبوڵ فەرموون سبەی شەو یاخود سبەینێ لە چامپیۆنزیک پێتان ئەگەم خواتان لەگەڵ.